سڵاوی خواتان لێبی بەڕێزان، بە خۆشحاڵیەوە ئەمڕۆکە بەشدارین لە ڕووماڵکردنی مانۆڕی سەربازی هێزەکانی پێشمەرگە لە ژێر ناوی مانۆڕی شێر. ئەم مانۆڕە سەربازییە لە ناوچەی چیای پیرس دەڤەری بارزان ئەنجام دەدرێت. مانۆڕەکە بە سەرپەرشتی فەرماندە سیهاد بارزانی فەرماندەی هێزەکانی پشتیوانی یەک ئەنجام دەدرێت. لەو مانۆڕەدا تێکڕای جۆرەکانی چەکی قورس و چەکی مامناوەند و چەکی سادە بەکاردێت. ئۆپەراسیۆن لەبەر بەرزی و نزمی دار و دۆڵ و نەهاڵ و دارستان دۆڵ و نەهاڵ و چیای بەرز چیای سلسلە چیای زنجیرە چیای پیرس. هێزەکانی پشتیوانی یەک لە دەڤەری دینارتە دوژمن مەجبوری پاشەکشە بوون بەرەو گوندی گورگاڤا. خودێ. بەڕێزان ئەوەی هەتا ئێرە بینیتان مانۆڕی شێر بوو لەلایەن هێزەکانی پێشمەرگە هێزی پشتیوانی یەک ئەنجام درا ئەمڕۆکە بە خۆشحاڵیەوە پێشمەرگە قارەمانەکان زۆر لێهاتووانە توانیان مانۆڕەکە ئەنجام بدەن و سەرکەوتوو بوون لە ئامانجکردنی هەموو ئەو خاڵانەی بۆیان دەستنیشان کرابوو و چەکەکانیان وەکو پێویست هەر هەموو بەکارهێنا و سەرکەوتوانە مانۆڕەکەیان تەواو کرد. ئەوەی بینیتان تێکڕای ئەو ئەوەی بینیتان بەشێک بوو لە ڤیدیۆی مانۆڕە سەربازیەکە لەبەر ئەوەی زۆربەی کات ئەمە خەریکی وێنەگرتنی فۆتۆ بووم نەمتوانیە کاتی ڕەمی کردنی چەکەکان تۆمار بکەم بە ڤیدیۆ بەڵام بەشێکم لە ڤیدیۆی مانۆڕە سەربازیەکە تۆمار کردبوو هیوادارم سوودتان لێ بینیبێت و خۆشحاڵ بووم کە تا ئێرە لەگەڵم بوون ئەگەر subscribe ی کەناڵەکەمتان نەکردیە subscribe ی بکەن و ئەگەر هەر پرسیار و تێبینیەکتان هەبوو لە comment بۆم بنووسن بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.